باسی کاریگەری یاریکردن ئەکەین لە لای منداڵ بە تایبەتیش وەکو لایەنی جەستەیی و لە هەمان کاتا وەکو لایەنی کۆمەڵایەتی. ئێمە ئەزانین منداڵ لە بە پێی قۆناغەکانی تەمەنی پێویستی بەوەیە کە یاری بکات، پێویستی بەوەیە لەگەڵ جیهانی خۆیا بەردەوام بێ. ئەم یاریکردنەش بە پێی کاتەکان گۆڕانکاری بەسەر هاتووە کە زۆر جار من بە داخەوە ئەڵێم ئێستا یاریەکان وای لێ هاتووە هەمووی لە مۆبایلێک و ئایپاتێکا کۆکراوەتەوە بەڵام لە ڕابردووە مناڵ کۆمەڵێ یاری کەیە کرد مناڵ کۆمەڵێ جوڵەی جیاوازتری کەی هەبوو مناڵ کێشێکی زۆری نەبوو مناڵ لە ڕووی کۆمەڵایەتیەوە تێکەڵبوونێکی تری هەبوو مناڵ ئەیتوانی قسەت لەگەڵا بکا مناڵ ئەیتوانی تێکەڵی کۆمەڵگا بێ مناڵ ئەیزانی بانگی مام و خاڵ و خوشک و براکانی خۆی بکا بەڵام ئێستا دەرگاکەمان لێ داخستووە ئەڵێین با مناڵەکەمان تووشی هەڵە نەبێ و ئایپادێک و مۆبایلێکمان ناوەتە دەستی وا ئەزانین بەمە ئیتر مناڵەکەمان دواڕۆژێکی جوانی ئەبێ بەڵام بەداخەوە ئەمە ڕێگایەکی هەڵەیە بەڵام گرنگترین ڕێکارەکان چیە کە ئێمە وەکو گەورەکان وەکو دایک و باوک وەکو ئەو کەسانەی بەرپرسن لە پەروەردەکردنی منداڵە بیگرینە بەر بۆی کە بتوانین منداڵێکی تەندروست بخەینە کۆمەڵگا و بۆ قۆناغەکانی تری تەمەنی بتوانێت لەسەر پێیەکانی خۆی بوەستێ. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری مامۆستا ساماڵ فەتاح وەکو پەروەردەکار کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ بەڕێزتان بۆ هەڵبژاردنی ئەو بابەتانە. دەستان خۆش بێ. بە هیوای سوود بۆ بینەرانی خۆشەویست و گوێگران لەگەڵمانە. سپاس بۆ ئامادەبوونی تۆش. زۆر سپاس بۆ لە پێشەکیەکەما کۆمەڵە شتم وروژاند. دەستت خۆش بێ. زۆر باش یانی پێکهات چونکە بەڕاستی مانەوێ نەمانەوێ بەداخەوانێ دایک و باوکان هۆکارێکی سەرەکین بۆ لە ڕێبردنی مناڵان و دوورخستنەوەی مناڵەکانیان لە هەڵبژاردنی ئەو یاریانەی کە هەموو جەستەیان تیایا بەشدارە، چونکە بەڕاستی ئەمڕۆکە تەکنەلۆژیا و ئەم ئایپات و مۆبایل و ئەم تەکنەلۆژیایە کاریگەریی وەهای بەجێهێشتووە لەسەر تاک بە تاکیان، گەورەکان بە جۆرێک ڕەنگانەوەیان کردووە، مناڵەکانیشیان تێوەگلانووە کە بە داخەوانێ مناڵان زۆر دوور کەوتنۆتەوە لەو یاریانەی کە کاتی خۆی ئێمە یاریە کوردەواریەکان لە هەڵماتێن و لە هەڵماقۆ و لە ماڵە باجێنە و لە ئەو یاریانەی کە گشتمان لەوانەیە وەکو جیلێکی ئاڵتونی پێمان ئەڵێن لە یادمانا بێ، بەڵام بە داخەوانێ ئێمە لەگەڵ مناڵانا ئێمە وەکو مامۆستا کە وەکو بابەت ئەخوێنرێ ئەو یاریانە لە نەشرەیەکا ئێمە بڵاومان کردبووە لە قوتابخانەکەی خۆمانا هەر بۆ نموونە مناڵان پێی نامۆ بوون مەسەلەن یاری هەڵماقۆ کامەیە چۆنیە یاری هەڵماتێن ئەوەی ئێوە ئاوە ئەو پیاوە دانیشتوو ئەمە چۆنە یانی وەکو پێویست ئاشنا نین بە یاریەکان بەداخەوە دایکان و باوکانیش وەکو پێویست کاریگەریان نیە لەسەر مناڵەکانیان هەتا بیانخەنەوە ئەو جیهانەی کە کاتی خۆی هەبووە هەتاوەکو زیاتر بە دەروونیان و بە مێشکیان مانوو نەبن لەگەڵ ئایپاتێک و مۆبایلێکا کامل جەستەیان مانوو بێ و تیایا وەرزەشێ بکەن و جوڵەیە بکەن بتوانن تەندروستیەکی باشیان پێ ببەخشێ. زۆر باشە مامۆستا باست لەوە کرد خێزان ڕۆڵێکی کاریگەری هەیە ئێمە چۆن چۆنی وا بکەین دووبارە بگەڕێنین بگەڕێینەوە ئەو سەردەمی ڕابردوو کە منداڵان خۆیان جەستەیان ئەجوڵا، لایەنی کۆمەڵایەتیەکەشیان زۆر زۆر بەهێز بوو لەگەڵ کەسانی چواردەورا. چۆن چۆنی خێزان و کۆمەڵگا ڕۆڵ ئەبینن لەم نێوەندەیا؟ خۆی هەڵبژاردنی یاریکردن، یاریکردن سادەترین، سادەترین یانی ڕێکارە تۆ مناڵەکەی خۆتی پێ بناسیت و پێی بدۆزیتەوە، مناڵیش خۆی بدۆزێتەوە. لە ڕێی یاریەکانەوانێ کە کاتت دا بە مناڵەکەت بێگومان ئەیدۆزیتەوە چی حەزی بە چ یاریەکە و دروستکردنی هەستێک بۆ خۆی و مناڵەکەش خۆی ئەدۆزێتەوە دواجار دایک و باوک هەموو ئەزانن زۆر جار هەیە بە ویراسی چۆن بڵێی بەو جۆرە ڕەنگانەوەی گەورەکەیە لەسەر مناڵەکە باوکی وامان هەیە ئێستانە کە حەزی لە یاری دوو گۆڵیە لە هەر یەکێ لەو یاریزانانە سەیرەکەی کاریگەری بەجێ هێشتوە لەسەر مناڵەکە ئەویش بە هەمان شێوە حەزی بە یاری تۆپێنە. زۆر جارێ بووە بە هۆکارێک گەورەکان رێگرن لە مناڵەکان کە لە خەیاڵی خۆیانا و لە توانای خۆیان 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 بدۆزنەوە جاریکا دووبارەی کەسە گەورەکان نەکەنەوانێ چونکە ئێمە لە سایکۆلۆژی مناڵ و لە دەروونی مناڵ ئەمانە کۆمەڵێ هەڵەن کە ئێمە گەورەکان ئەیانەوێ زۆر جار هەیە ڕەنگانەوەی خۆیان بخەنە سەر مناڵەکان بەڵام هەوڵ بەی مناڵ خۆی خۆی بدۆزێتەوە چ بە یاری کردن کە سادەترین هۆکارە بۆ دۆزینەوەی مناڵ بۆ خۆی و دروستکردنی ئەندێشە و خەیاڵ، ئێمە لە یاری باجێنە باجێنەی جارانا مناڵان کە سەیرەکەی کوڕێک و لەگەڵ چەند کچێکا لە گەڕەکەکانا یاری ئەکرا ئەبوو بە باوک و ئەوەبوو بە مناڵێک و خەیاڵێکی بۆ خۆی دروست ئەکرد بۆ نموونە حەزی بە چوونە دەرەوە بێ لە ناو خەیاڵەکانی خۆیا ئەچوونە دەرەوە بۆ نموونە کۆمەڵێ وتووێژ و قسەیان دروست ئەکرد کە لە ویرتی زمانی خۆیانەوە گوێت لێ ڕابگرتنایە گەورەکانمان لە. لەلایەن هەستت ئەکرد مناڵەکەت چی حەزێکی هەیە چی ئارەزووێکی هەیە کە کاتت دا بە مناڵەکەت بێگومان مناڵەکەش ئەتوانی هەم خۆت بیدۆزیتەوە هەم مناڵەکەش خۆی بدۆزێتەوە تۆ تەنها کارئاسانی بۆ بکەی حەزی بە چی بوو ئەوانەی بۆ بخەیتە ڕاستە بەر دەست. زۆر باشە کەواتە ئەوەی کە باست کرد کۆمەڵگەش ڕۆڵێکی گرنگی هەیە لەم بابەتەیا لە ئێستایا بۆ نمونە لە نێو ناوەندەکانی خوێندنا زۆر کات ئەیانبەن بۆ گەشت و سەیرانێک ئەیانبەنەوە سەردەمانی ڕابردوو کە چیان کردووە چۆن چۆنی ئەو یاریانە گرنگیان پێیاوە ئەبینین لە نێو ناوەندەکانی خوێندنیشا بە تامەزرۆوە خوێندکارەکان سەرقاڵی ئەو بابەتەن ئەمیش لە ڕێگەی مامۆستا و بەڕێوبەری نێو خوێندنگاکەوە یاخود زۆر کات هەیە جۆرێک لەو ڕاهێنان و خولانەی کە ئەکرێتەوە بۆ منداڵ بەتایبەت بۆی بگەڕێننەوە بۆ یاریەکانی سەردەمی ڕابردوو ئەمە چۆن ئەبینی؟ دەستتان خۆش، ئەویش جۆرێکە لە بەکارهێنانی ئەو یاریانە بۆ نێو دنیای مناڵ، مەسەلەن تۆ دڵنیای کە مناڵ پێویستی بەو یاریانەیە و لە ماڵیشەوانێ بە تایبەتی سجنێکی داخراوە ماڵەکانمان گەڕەکەکانمان ئێوە لە گەڕەکە هەر یەکەکمان لە گەڕەکێکان کاتێ مناڵەکان لەبەر دەرگاکەیا یاریەکەن کە بەداخەوە ئێمە دەسەڵات وەکو پێویست شوێنی یاریکردنی نییە ئێمە لەوانەیە هەموو شارەزابن گەڕەکی توی مەلیک لەو کاتەیا کە یەکێ بوو لەو گەڕەکانە بۆ ئەو سنوورە حەدیقەیەکی هەبوو لە سەردەمی ڕژێمی بەعسا ئەم مناڵانە لەوێ کۆ ئەبوونەوە یاری تیا ئەکرا بەداخەوە ئێستا شوێنێکی وا نییە مەسەلەن گشتی بێ پارکێک هەیە سەیرەکەی باخەوانەکە ئەڵێ نابێ یاری تیا بکەی گەڕەکێکە دایک و باوکی ئەو گەڕەکە یەتە دەرەوە بە مناڵەکە ئەڵێ نابێ یاری کەی سەر جادەیە بەداخەوە ماتۆڕ و سەیارە ئەمەنە سەر شەقامەکانی تێگاوە کۆڵانەکانی تێگاوە ناتوانێ یاری کا. دواجار بەس ئەوەی بەدەستیەوەیەتی خوێندنگاکانە، خوێندگاکان بەداخەوانە ئەمە یەک دوو ساڵە وانەی وەرزش و وانە پەروەردەیانە گرنگیان پێدراوە و هیچ گۆڕەپانێکی وەکو پێویست نیە لە قوتابخانەکانە بە پەنجەی دەستە بژێرە لە قوتابخانەکانە کە شوێنی تایبەت هەبێ دواجار ئەبێ مامۆستاکان بە شێوازێک هەڵی بژێرن شوێنێک بۆ مناڵانە تەفریقی کەن سپاس بۆ خوا ئێستا چەندین شوێن لە ناو شاری سلێمانیا دروست بووە بەس بە پارەیە بۆ نمونە بریا ئەمانە سپۆنسەریان بکردایە مناڵەکان ببرانایە بۆ نمونە لایەنی مادیان چکا هەرزانتر بێ لە بۆ نمونە لە گەلێ ڕەنیان وەکو لە قەیوان ئەمانە هەن لەوێ تەواو هەست ئەکەی ئەو مناڵە ئەو ڕۆژە ئارامترە توانای جەستەیی جوڵاوترە باشترە ئێمە ئەمانە هەمووی بە توێژینەوە بە تاقیکردنەوە کراوە ئەو ڕۆژەی ئەو مناڵانە ئەبەیتە دەرەوانێ بۆ jumping ێک هەیە لە گەڕەکەکانا کە دروست کراون بە هەزا دینار مناڵە چێ jumping ەکە ئەم هەڵبەز و دابەزە و دواجار بۆ نمونە تۆزێ جۆلە سەیرەکەی دایک و باوکانەکان زۆر جارێ بە مناڵەکە ناتوانم تاقەتم نییە ناتبەم خۆی ئەدزێتەوە لە واقیع بەڵام بڕوا کە ئەو ئێوارەی کە مناڵەکە ئەباتە ئەوێ چەند یاریەک ئەکا و جوڵەی تەواوی لەشی ئەکا لە ماڵیشەوە خەوێکی ئارام ئەکا دڵنیا بە خەویش ئەبینێ سەیرەکەی مناڵانی ئێستا تەنانەت وایان لێهاتووە گەر زۆر لە بابەتەکە دوور نەکەوین خەو نابینن خەو بۆ نابینێ مێشکی هەندە ماندووە بە مۆبایلێک و ئایپاتەوانێ لە خەوەکانیش مەحروم بووە خەوی قوڵ ناخەوێ کە خەوی قوڵ نەخەو خەویش نابینێ یەعنی بەڕاستی مناڵ ئەمڕۆکە وەکو وتم سەرەتا بەداخەوە ئێمە دایکان و باوکان بەشێکی گەورەن لە سەندنەوەی ئەو بەشە لە مناڵان کە وەکو پێویست یارییەکان ناکەن کە گشت جەستەیان تیایا جوڵاو بێ. باشە بەداخەوە ئەتوانین بڵێین کاتی خەوی مناڵیش نەماوە چونکە ئێستا مناڵەکان بەوەنەی بە شەو خەریکی یاری کردنن هەتا دوو سێ و هەتا چواری شەویش زۆر کات خەوەکانیان ئەکەوێتە ڕۆژەوە کە ئەمە زۆر گرفتی قەڵەوی و کێشیان بۆ دروست کردوون کە ئێمە باسی لایەنی جەستەیی ئەکەین کە ئەمە گرفتێکی زۆر زۆر گەورەیە. تا چەند یاریکردن بەشێکە لە پەروەردە بۆ منداڵ؟ تا چەند یاریکردن بەشێکە لەوەی کە منداڵ بە ئاڕاستەیەکی کەیا بەرێ؟ هەم لایەنی جەستەیی هەم لایەنی کۆمەڵایەتی. بۆ؟ لەبەرئەوەی کە لە ڕابردووا یاریمان ئەکرد فێری قسەکردن ئەبووین لە یەکترەوە، فێری جیهانی یەکتر بووین، فێری ئەوە نەبووین کە ئیتر بەردەوام دانیشین و هیچ نەڵێین. ئێستا هەر دوور نەڕۆین خۆمان لەناو خۆمانا سەردانی یەکتر ئەکەین. خوشکەکەمان، خوشکەزاکەمان، برازاکەمان کە تۆ بینە ڕاکە ناو ناسێ. یەعنی مامۆستا ئەمە زۆر کاریگەری خراپ بەجێهێڵێ کەواتە ئێمە چ هەوڵێک بەین مناڵەکانمان کاکە با بکەوێت با قاچی برینار بێت با دەستی برینار بێ با بگری هەموومان کەوتوین بەخوا قەت دەستیشمان شکاوە نەک برینار بووە بەڵام فێر بووین با چۆن مناڵەکانمان بخەینەوە سەر ئەو ڕێچکەیە. وەکو سەرەتا باسم کرد دایکان و باوکان هەوڵ بە مناڵەکانیان بدۆزنەوانێ و هەوڵ با مناڵەکەش بخاتە سەر ڕێچکەی خۆی خۆی بدۆزێتەوە ئێمە سەرەتا یاریکردن باسمان کرد سادەترین یەعنی خاسیەتە و سیفەتە کە مناڵەکە خۆی پێ بدۆزێتەوە. یەکەمین ئێمە وەکو چێژ ئەیبینین هەر تەنها چێژە چێژێکی لێ بینێ بەڵێ بێگومان چێژی لێ بینێ دواجار. بە لایەنێکی کە کاریگەری هەیە لەسەر پژانی زمانی، گفتوگۆکردن، ناتقی، توانای گفتوگۆکردن و بوێریشی تەنانەت ئەیاتێ. ئێمە زۆر جارەیە مناڵەکانمان ئەمڕۆکە زۆریان بوێر نی یان لەبەردەمی کامێرەیەک ڕائەکەن. ئەمانە بۆ دروست ئەبن؟ کاتێک کە تۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکانت سست بوون، نەمانی یاری لە چوارچێوەی دیوارێکا تەنها بە مۆبایلێک و ئایپاتێک و تەلەفیزۆنێکەوانێ نازانی بەخێرهاتنی میوانێکیش بکەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان تەسکەبنەوە کاتێک کە پەیوەندە کۆمەڵایەتیەکان تەسکەبنەوانێ زۆر باری خراپتر بەجێیەڵێ زمان پژان مناڵی ئێستا زۆر درەنگ زمانی ئەگرێ بۆ لەبەرئەوەی شێوازە ڕۆبۆتێکی هاتۆتە بەردەم هەر بەم جۆرە زۆر جارێ لە خەویشا گەر بیبینی هەر وا ئەکەن ئەمە وای کردووە ئەم مناڵانە زمانیان درەنگتر قسە بکەن یانی گەر بە توێژینەوە وەری بگرین جاران مناڵێک ئەمانۆ سەیرەکەی لە دوای هەشت نۆ مانگیە وانێ بابە دایە ئەمانی ئەوت ئێستانە نایلێ بۆ چ دایک و باوکەکان وەکو پێویست بە دەوری مناڵەکانا نین و چ مناڵەکان مەسەلەن وەکو پێویست ناتوانن پەیوەندیەکانیان کەواتە ئەم دەرگا داخستن و کپ کردنی مناڵەکەمان و ئازاری پێنەگا و تێکەڵی مناڵ نەبێ کارێکی هەڵەیە. کارێکی زۆر هەڵەیە هەمیشە مناڵ خاوەنی دونیایەکە لە دوورەوە لێی بڕوانە یەعنی لە نزیک مەبە زۆر لێی نزیک مەبە مناڵەکەت بکەرە دەرەوە مەسەلەن بیکەرە دەرەوە بەڵام بەرەڵای مەکە ئەمانە جیاوازن هەوڵ بە خەڵک بە کۆ نەبێتەوە بە کۆمەڵ لەگەڵ ڕێزما وەکو ئاژەڵ با کۆمەڵایەتی بێ واتە پەیوەندی کۆمەڵایەتیت هەبێ بە کۆمەڵ سەیرەکەی هەشت نۆیەک ئەوەستن هەریەکەی گفتوگۆیەکی ناشرین کارێکی هەڵەیە بەڵام کە شێواز کۆمەڵایەتی بوو واتە پەیوەندی کۆمەڵایەتیمان هەبوو شتێکی باشە وە مناڵ بیکەرە دەرەوە بەڵام متابەعەی کە ئاگات لێی بێ لە دوورەوانێ مەسەلەن بزانە لەگەڵ کێ هاوڕێیەتیەکە هاوڕێکانی بناسە مناڵەکە خۆی ئەناسی وە یاریەکان جاری وایە یانی ڕەنگانەوەی مناڵەکەیە بەداخەوە ئێمە زۆر جارێ ڕۆینە ماڵەکانەوانێ گەر فەنگ و سیلاح و تەقەمەنی ڕێک کاردانەوەکە بەجێڵێ بەداخەوە ئەوانەی کە زۆر گرفت دروست دەکەن مناڵی ئەو خێزانانەن کە توون و تیژیان لە ماڵەوە ئێمە وەکو پەروەردەکارێک و مامۆستایە لە ناو قوتابخانەکانا باوەڕکە ئەگەر بێی تەماشاکەی بە پەنجەی دەست ئەتوانی مناڵەکان یەکسەر دیاریان بکەی کە کامەیان توندوتیژە ڕەقە لەگەڵ تۆپێکا نازانێ بە هێواشی مامەڵەکا ئێمە پێڵین بە نوکە پێ لێی مەیە مەسەن بە نوکە پێ لێیە بۆ ڕەقە خۆی مناڵێکی توندوتیژە لە ژینگەیەکی توندوتیژە تۆ لەگەڵ تۆپەکەش وەکو پێویست نازانێ مامەڵەکا و خۆشبەختانە ئێستانە مناڵانی خاوەن پێداویستی تایبەت کە هاتوونەتەوە لەگەڵ مناڵانی ئاسایی تێکەڵاوێنەکەن لە یاریکردنا لە سەیا 99 خاڵەکانا یەکەگرنەوە لەگە مناڵە ئاسایەکانا بۆ؟ چونکە یەک سەر حەز و ئارەزویان هەیە لەگە مناڵەکانا ئێمە نامانەوێ مناڵێکی خاوەن پێداویستی تایبەت فێری نوسین و خوێندنەوە بە تەواوەتی ببێ و سبەی ڕۆژ لە شوێنێکا وەکو پێویست بڵێی بڕوانامەیەکی هەبێ بەڵام گرنگ ئەوەیە بزانی چۆن پەیوەندیەکانی لە ناو کۆمەڵایەتی و لە ناو خەڵکا مامەڵە ئەکا جاران مناڵێکی ئەگەر خاوەن پێداویستی هەموومان لەرزمان لێ یە بۆ ماڵمان مەسەلەن قەنەفەکە کونەکە یان فڵان ئەدڕێنێ یان فلان بەڵام ئەگەر لەگەڵ مناڵی ئاسایی تێکەڵاو کرد وردە وردە ئەزانێ کامە خراپە کامە باشە وە هەر کارێک کە مناڵ جێ بە جێ ئەکا لار بێ مەسەلەن وەکو پێویست لەگەڵ کۆمەڵگاکەیان نەیەتەوە دڵنیابە ئەوە وەکو چۆن مناڵێکی ساوە ئەگری بانگی دایکەکەی ئەکا بە گریان ئەزانێ دایکەکەی بۆ لای هەمیشە ئەگری بۆی دایکەکە بێ بۆ لای شیری باتێ یان پاکی کات مناڵیش هەمیشە کاتێک کە یاریەکانی ئێسەنی کارێک ئەکا سەیرەکەی دژی تۆ مەسەلەن ئاوە ڕێژێ پەرداخ ئەشکێنێ دیوارەکە ئەنوسێ دەرگاکە بە تونگی ئەیا بەیەکە ئەمە داوایەکی هەیە بەم ئیعازە پەیوەندیەکانی بە تۆ ناگا ناتوانێ زۆر جارێ پەیوەندیەکانی بە جۆرێ بێ بە تۆ بڵێ و یاریە بەو جۆرە پێت دەڵێ یەکسەر بیدوێنە پێت ئەڵێ چی ئەوێ یانی زۆر یاریەکان ئەتوانی لە مناڵا ڕەنگانەوەی پێ بکەی خۆشی پێ بناسێنی. زۆر ڕاستە کەواتە ئەوەی کە هەیە ئەکرێت کارێکی باش بکەین بۆی دووبارە ئەو یاریانەی کە لە سەردەمانی ڕابردوو منداڵان یاریان پێ کردووە بە جۆش و خرۆشەوە زیاتر یاریان کردووە و لە ڕووی جەستەی و کۆمەڵایەتیشەوە کاردانەوەی هەبووە. تا چەندە پێت وایە پڕۆگرامە میدیاییەکان کاریگەری زۆر باشیان هەیە لەوەی کە منداڵ ڕابکێشێت بەلای خۆیا بۆی تەماشای زۆرێک لەو یاریانە بکات کە ئیستا بە خۆشحاڵیەوە زۆرێک لە پڕۆگرامە میدیایەکان ئەوانەی تایبەت بە بەرنامەی منداڵانن دووبارە هاتوون چیان کردووە؟ کاریان کردووە لەسەر یاریە کلتوریەکان، یاریە کوردەواریەکان، ئەوانەی کە منداڵ لە دنیای خۆیا بووە، دنیای ڕەنگاو ڕەنگی خۆیا بووە. یاخود زۆر کات هەیە خێزانەکان، دایکان و باوکان منداڵەکانیان بەشداری پێکەن لەو بەرنامانەیا، ئەمانە چۆن ئەبینن؟ ئەمە کارێکی زۆر باشە، یانی کاری هەرەوەزی و کاری بە کۆمەڵ و کاری. جێبەجێکردنی یاریەکان گشتیان باشن یانی ناتوانین بڵێین خراپن چونکە بەڕاستی کاتێک کە بە کۆمەڵ مناڵەکان و کاتێ یاریەکانیان کرد مناڵەکان ئەزانن یەکتری چۆن یانی بەرکەوتن بکەن توندوتیژ نەبن مەسەلەن زمانیان گفتوگۆیان و ئەندێشە و خەیاڵەکانیان تیایا بیدۆزنەوانێ ئێمە زۆر لە مناڵەکان سەیرەکەی هیوایەتیان جافیلاندە سەیرەکەی لە ناو یاریە ماڵە باجێنە و یاریەکانا ئەڵێ یاڵە دەی با بڕۆین مناڵەکانمان بەرین بۆ جافیلاند چونکە چوینی ئەوێن مەسەلەن سەیرەکەی باسی یاریەکەن باسی شوێنی خۆشەکانەکەن لە سلیمانیا یان با بڕۆین بۆ سەیران با مەسەلەن ئەوە یەکسەر لە ناو ناخی مناڵەکانا ئەزانی داواکاریەکانیشی چیە وەکو وتم لە دوورەوە دایک و باوکەکان متابەعەکان مناڵەکان ئەزانێت چی داوایەکاریەکیان هەیە سپاس بۆ زۆر لە ئەو کەناڵانە کە بە خۆشبەختانەوانێ ئێمە هەمیشە ئەگە بگەڕێینەوانێ بۆ پێشووی تەلەفیزۆنەکانمان بە تایبەتی ئێمە تەلەفیزۆنی خاک کاتی خۆی بە ڕاستی زۆر کاری کردبوو لە ئیشەکانیانا بە تایبەتی لە شێوازی ئۆپەرێت و گۆرانیە یاریە کوردەواریەکانی هێنا بۆوانێ نەیانە هێشت مەسەلەن ون بێ و جوانیەکیان پیا بوو کە مناڵان بەمە گشت لەشیان تیایا بەشداری بکات چونکا بەڕاستی بۆ باری جەستەیی ئارامی دەروونیشیان زۆر باشە ئەو یاریانە. زۆر باشە من وەکو دواین پرسیاری خۆم زۆر جار ئێسا لەبەرەوەی ماڵەکان کەم بووتەوە بچوونەتە سیدیەکانەوە سیتیەکانیش هەمووی شوقەیە لەوانەیە لە کاتێکی کەما یان لە عەسرانێکا دایکەکە یان باوکەکە مناڵەکەی بێنێتە دەرەوە تا چەند گرنگە مامۆستا واز لە مناڵ بێنین لەگەڵ مناڵی هاوتەمەنی خۆیان بەیەکەوە یاری بکەن واز لێ بێنن یانی زۆر جار لەسەر کورسیەکە دانیشن کە یەک ئەگرن بەخوا زمانێکی جیاوازیان هەیە بەخوا یاریەکی زۆر خۆشەکەن بەیەکەوە بەخوا چێژێکی زیاتریش ئەبینن وەک لەوەی کە تۆ سێ سەعات لەگەڵیا خەریبی ئەو بەو چارەکە زیاتر چێژ وەرەگرێ ئەمە تا چەند ڕێگەیەکی باشە لەگەڵ مناڵەکانمان بیگرینە بەر. خۆی مناڵ ئەبێ وەکو وتم دایک و باوک زۆر کاریگەرە بزانێ کێی بۆ هەڵەبژێرێ یانی مناڵەکە مەسەلەن لەگەڵ کێ ئارامە لەگەڵ کێ ئاسوودەیە لەگەڵ هاوتەمەنی خۆی مناڵەکە یاری بکات چونکە بەڕاستی یاری کردن کاتێ تۆ مناڵێک ئەهێنی لەگەڵ مناڵێکی ترا کە ئەمیان زۆر مەسەلەن توانای باشە لەو یاریە ئەمیان لاوازە بێگومان ئەو مناڵەی کە لاوازە حەز ناکا لەگەڵ ئەو یاری کا ئەوەی کە زۆر باشە حەز ناکا لەگەڵ ئەوا یاری هەوڵ بە مناڵەکان لەگەڵ خۆیانا هاوتەمەنیان مەسەلەن هاو هێزیان هاو شێوەیان مەسەلەن ئێمە مناڵمان هەیە ماشەڵا یاریەکە کا لە تۆپا ئەلێرەو لێیە یەکسەر ئەیکاتە گۆڵەوانێ مەسەلەن ئەمە کاریزمایەکی بۆ خۆی دروست کردوە هەموو مناڵان ئەیانێ ڕەفاقەتی بکەن پەیوەندیە کۆمەڵایەتیەکانی توند و تۆڵ بکا و بە هەمان شێوە مناڵمان هەیە سستە ئەبێ کار لەسەر سستەکەش بکەی بیخەیتە هاو مەسەلەن شێوەی ئەو بەچی مەسەلەن مناڵی هاو شێوەی خۆی لەگەڵیا یاری کات لەگەڵ مناڵێکی زۆر یاریزانی باش و بەتوانایە ئەو مناڵە حەزی نامێنێ بۆوە وەکو خوێندن وایە چۆن مناڵێک کاتێک کە لاوازە بابەتێک ئەڵێیتەوانێ مامۆستایە لە مەکتەبا یان وەکو هەر شتێکی تر کاتێک پرسیارێک ئەکا مناڵە لاوازەکە پرسیاری لاوازی لێ بکەم و مناڵە کەی کە خاوەنی فکرەیەکی باشە و هێزێکی باشترە و مەسەلەن سەرکەوتووترە پرسیاری ئاستی خۆی لێ بکەم ئەمە هەست بکە جیاوازی فەرقی فرودی مەسەلە حساب بکە یانی جیاوازی تاکە کەسی بەرچاو بگری بەمەشا بۆ یاریش بە هەمان شێوە ئەبێ جیاوازی تاکە کەسی بخەیتە بەرچاو بزانی مناڵەکەی تۆ لەگەڵ خوشکەزاکەی برازاکەی لەوە چ پێی خۆشە یان وەکو لەوانەیە لەگەڵ دراوسێکەی مەچۆ مناڵێکی کەی بۆ بێنی بە زۆر لەبەرئەوەی وەڵا ئەمە دایکی باشە یان باوکی باشە مەسەلەن کاریگەری ئەوانەی لەسەر تۆ هەیە بدەوێ بە زۆر مناڵەکە و بکەی بە ڕەفیقی ئەو چکا بەڕاستی لەوە چێ وەکو پێویست ئەو نە چێژی لێ ببینێ نە بتوانێ سوودیشی لێ ببینێ یاریەکان زۆر زەرورە مناڵ بزانێ لەگەڵ چیا ئەیکەیە. دەستەکانت خۆش بێ لەشی ئێوە ساغ بێ بەڕێزن هیوادارین پەیامێکمان گەیاندبێ بە هیوای ئەوەی کە بتوانین هەموومان لە خزمەتی ئەوەیا بین کە مناڵێکی تەندروست بخەینە ناو کۆمەڵگاوە و مناڵێکیش بێ با جیهانی خۆی ببینێت لەگەڵ یاریەکانی خۆیا بەردەوام بێت و هەمیشەش ئەو مناڵانەی کە لە ڕووی یاریکردنەوە چێژ وەرەگرن، جەستەیەکی تەندروستیان هەیە و بشتوانین وەکو لایەنە کۆمەڵایەتیەکەش بە شێوەیەکی گشتی هاوکاری منداڵەکانمان بین، تێکەڵ بوونەکان نەبێ، بەڵام وەکو ئەوەی مامۆستا فەرمووی بە سنووردار بێت، نەک تێکەڵ بوونێکی بەربڵاو بێت کە نەزانین مناڵەکەمان دواجار چۆن کۆکەینەوە و و مناڵەکەمان چۆن ئەچێتە داهاتوویەکەوە کە خۆی نەزانێ چی ئەکات. بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیاریمان هەبێ بەرامبەر پەروەردەکردنی مناڵەکانمان.